سڵاوی خوای گەورەتان لێوێ قوتابیانی خۆشەویست دەبابەتە چینێ پێتان گەیشتینەوە ئەویش بابەتی یەکی حەفتە یاسای ساین و کۆساین لە یاسای ساین و کۆساین دا ئێمە لە پۆلی دەیەمی ئامادەیی خوێندوومانە دەتوانین بە یاسای ساین و کۆساین گۆشەکانی سێگۆشەیەکی وەستاو بدۆزینەوە بەڵام ئەم جارەیان کە لە پۆلی یازدە ئامادەیی دەیخوێنین ئەو بابەتە ئێستا دەڵێ دەتوانی بە یاسای ساین و کۆساین هەر شێوە سێگۆشەیەک بدۆزیتەوە سێگۆشەکە وەستاو بێ یاخود کراوە بێ یاخود تیش بێ هیچ جیاوازێکی نیە گرنگ ئەوەیە سەرجەمی گۆشەکانی بکاتە 180 پلەکە ئەمەش گۆشەکانی ناوی سێگۆشەیەکە دەتوانین گۆشەکانیان بدۆزینەوە ئەگەر نادیار بوو نمونەیەک هەیە نمونەی یەک دەڵێت دۆزینەوەی ڕێژە سێگۆشەیەکان بۆ گۆشە کراوەکان ئەمەیان شتێکی ئاساییە خۆی دەڵێت بژمێر بەکاربهێنە بۆ نمونە ساینی 120 داوا دەکات لە خاڵی ئەلف دەتوانین بە بژمێر واتە بە حاسبەی زیرەک هەیە بدۆزینەوە کە ساین و کۆساین و تانی تێدایە بۆیە ئەم نمونەیە فەرامۆش دەکەین چونکە تەنها کارەکەی بژمێر ئێستا باسی سەلمێنراوی یەکی حەفت دەکەین یاسای ساین کە سێگۆشەیەکی بە ئێمە داوە سێگۆشەی دەڵێت ئەگەر ئە و بی و سی سێگۆشەیەک بێت واتاوانە خاڵی سەر خاڵەکانیت واتە خاڵەکانی سێگۆشەیەک بێت یاخود بڵێن گۆشەکانی سێگۆشەیەک بێت و هەروەها ئە و بی و سی و سمۆڵ درێژەکانی ئەو لایەنە بن کە بە ئێمەی داوە دەڵێت ئەوە واتە ئەگەر ئەوانە وها بن کە واتە دەڵێ ساینی گۆشەی ئەی واتە ساینی ئەم گۆشەی دەکاتە و ئەگەر ئەوە بکەینەوەتە ساینی گۆشەی ئەی لەسەر ئەی واتە بەرامبەرە خۆی لەسەر ئەی یەکسان دەبێ بە چی ساینی گۆشەی با بڵێن گۆشەی بی ساینی گۆشەی بی ئەویش دیسان بە هەمان شێوە بەرامبەری خۆی دەکاتە چی بی سمۆڵ و هەروەها ساینی گۆشەی سی لەسەر سی سمۆڵ واتە ئەو یاسای کە بە ئێمەی داوە دەڵێ بە هەر شێوەیەک بێ ئەوانە یەکسان دەبن کە تۆ ساینی ئەم گۆشەیە وەگرت لەسەر بەرامبەرەکەی یەکسان دەبێ بە ساینی ئەم گۆشەی لەسەر بەرامبەرەکەی و هەروەها ساینی ئەم گۆشەیەش لەسەر بەرامبەرەکەی ئەم ئە و بی و سی سمۆڵە ژمارەنە واتە ئەگەر بۆ نمونە بە ئێمە بدات با بڵێین ئەم گۆشەی ئێ چەندە با بڵێین 45 45 پلە و هەروەها ئەو ئێشی بە ئێمە دابێت بۆ نمونە با بڵێین درێژەکەی 50 کەواتە لە شوێنی ئەم ئەیە دەنووسین 45 و هەروەها لە شوێنی ئەو ئەی سمۆڵە دەنووسین 50 بەم شێوەیە ساینی 45 بە حاسیبە دەردەینین دابەشی 50 دەکەین ژمارەیەکمان بۆ دەردەچێت بە هەمان شێوە ئەوە یەکسان دەبی بۆ ئەگەر ئەوان هەر ژمارەیەکی بن مادەمەوە یاسایەکە و هەدەڵێت ئەوە یەکسان دەبێ بە ئەوە و هەروەها ئەوەش یەکسان دەبێ بۆ کەواتە هەموویان یەکسانن بە یەکتری لەوانەیە زۆر جار ئەگەر ئێرە بۆ نمونە نادیار بێ شتێکمان بداتێ نادیار بێ ئاوهایی بێ دەتوانین بنووسین ساینی با 45ش لا بین ساینی ئەی ساینی گۆشەی ئەی لەسەر چی درێژی نێوان سی بی بەم شێوەیە سی بی واتە مەرزنی هەر ئەی سمۆڵێک یاخود ژمارەیەکی سمۆڵ بێتوانین بدەین ساینی ئەی لە نێوان لەسەر درێژی نێوان سی و بی واتە ئەمەم شێوەیە هێما دەکرێت لە نمونەی دوو دەڵێ بەکارهێنانی یاسای ساین ئەگەر سەیری خاڵی چاودێریەکەی بکەن دەڵێت پێوانەی داواکراو بدۆزەوە هەر درێژێک بۆ نزیکترین بەش لە دەیەک نزیک بکەوە پێوانەی هەر گۆشەیەک بۆ نزیکترین پلە بدۆزەوە خاڵی ئەلف شێوە سێگۆشەیەکی لەم شێوەی بە ئێمە داوە دەڵێت چی بدۆزەوە درێژی نێوان ئێن و پی واتە ئەم بەینە ئەو پارچە ڕاستەیە لە درێژەکەی چەندە بیدۆزەوە ئێمە سەرتا سەیر دەکەن چی بە ئێمە داوە درێژی نێوان ئێم و پی بە ئێمە داوە و هەروەها دوو گۆشەشی بە ئێمە داوە کەواتە ئێمە ناتوانین ئیش لەسەر ئەوە بکەین چونکە هیچ لایەک نە درێژەکەی بە ئێمە داوە درێژی ئەم لایەکە بەرامبەریەتی و نە گۆشەکەی واتە تەنها ئیش لەسەر ئەم بەشە و ئەم بەشە دەکەین دەڵێن ساینی گۆشەی ئێن لەسەر ساینی گۆشەی ئێن کە دەکات ئێرە لەسەر بەرامبەرەکەی چەندە 22 یەکسانە بە چی
ساینی گوشه ام ساینی گوشه ام لسر چند؟ لسر این پی که به ام ای دعوه نیمانه ده به وک خوی بنوسینا کارت اگر بین او جمارکان لشوینی خوی دابنین و دلین ساینی این من چند ده چند پلی سی و نو پلا لسر بیست و دو و هر و ها یکسانی شبا ساینی ام من تنده هشتا و هشت بلا لسر تن لسر این پی که گوت من دیار نیا سرطا هم بشه هجمار دکین ساینی سی نو لسر بیست و دو که دکاتا صفر پوینت صفر بیست و هشت یکسانی شبا ساینی هشتا و هشت دکاتا بنزیچی دکاتا یک وار و اوشیان دکاتا این پی که گوت من دیار نیستا دولاو دونیوانی دکن که اوش جیرک یکا یکا که دنوسین و دلین اگر بین لم لیا بینوسین دلین چی صفر پوینت صفر بیستو هشت یکسانه با افو این پی یکسانه با یک اگر ما نرخی این پی بدوزینه و دلین این پی یکسانه با یک دا بشی صفر پوینت صفر بیستو هشت کواتا این پی بنزیچی دکاتا سی و پینت بمشه دو توانی بلین بنزیچی دکاتا سی و پینت واتا دریشی نیوان این و پی سی و پینتا بله اگر استا سیری خالی باب کن هر لخالی چاو دیری دوام سی گوشه چی لم شوی به ایمه داوا که دو لایده جمارکن و هر وها گوشه چی به ایمه داوا خوی چی لپرسیارکه داوای پیوانه گوشه ایل دکات واتا پیوانه گوشه ایمه دکاتا چند بی دوزو ایمه کات ایک پیوانه گوشه ایل من بید یا سایکه بکردن هر وقت لسن من داوی یه چی حفت دلین ساینی L من دوید ساینی گوشه L بران برکی چنده دنوسین لسر شش یکسانه با امزاره ان ساینی گوشه K ساینی گوشه K بران برکی چنده ده لسر ده اگر استعمال بنوسینه و دلین ساینی گوشه ال من دیار نیوک خوی دی نوسینه و ساینی گوشه ال یکسانه با طبعا لسر شش یکسانه با ساینی گوشه ای کواتا دنوسین دکاتا ساینی ساتو بیستو پینت لسر چی؟ لسر ده ساینی ساتو بیستو پینت بنزی چی دکاتا سفر پوینت ساتو هشتاو دو دنوسینه و ساینی گوشه ال لسر شش یکسانه با صفر پوینت هشتاو دو لسر ده استا دولاو دینیوان یانده کین بم شویا لیر دواوی ده کین دلین ساینی ال واتا ده بیتا ده جارانی ساینی ال یکسانه با شش جاران صفر پوینت بیستو هشت صفر پوینت هشتاو دو بوره اگر من ساینی ال بدوزین و کات اکا و زارانی ویده کن دبه دابشی دیشی کن با وی پیوانه گوشه ال من بودر بچید اما شم بنزی چی دکاتا دلین ساینی ال ساینی گوشه ال یکسانه با اویان دکاتا بنزی چی چار پوینت نو لسر ده که ده بشی دکه این دکه تا صفر پوینت چلو نو که تا ساینی ال یکسانه به صفر پوینت چلو نو تا
تا ئێستا نەگەیشتنە وەڵامی پرسیارەکە کە داوای لێ ئێمە کردووە پێوانە گۆشەی ئێڵ بدۆزینەوە. گەرمانەوە پێوانە گۆشەی ئێڵ بدۆزینەوە دەبێت ساین ئینڤێرس بۆ هەردوو لاوەگرین. ساین ئینڤێرسەکە لەگەڵ ساینە دەکات یەک کەواتە تەنها ئێڵ دەمێنێتەوە، لێرەش دەڵێن ساین ئینڤێرسی 0.09 دەبێت بیدۆزینەوە، کە دەبێت حاسیبە بەکاربێنین. لێرە دەنووسین ئێڵ پێوانە گۆشەی ئێڵ یەکسانە بە ساین ئینڤێرسی 0.09. ئەویش بەنزیکی دەکاتە پێوانە گۆشەی ئێڵ بەنزیکی دەکاتە 29. ڕەتا ئەگەر بەم شێوەیە یەکسانەکە بکەین، چونکە تەواونی بەنزیکی دەکاتە 29 پلە، کەواتە ئەو گۆشەی کە ئێمە دۆزیمانەوە دەکاتە 29 پلە. زۆر باشە. گەر سەیری سەرمێنراوی یەکی حەفت کەن یاسای کۆساین لە لاپەڕە 372 کتێبەکەتان، سێ گۆشەیەکی بە ئێمە داوە دەڵێ ئەگەر سێ گۆشەی ئەی بی سی هەر جۆرە سێ گۆشەیەک بێت و هەروەها درێژی لایەکانی ئەی و بی و سی بێت، کەواتە دەڵێت ئەگەر درێژی ئەیمان بێت، بۆ نمونە ئێرانە ئەیتواندوو، دەڵێ بەم شێوەیە دەینووسین ئەیتواندوو یەکسانە بە بی توان دوو کۆ سی توان دوو، واتاگەرەوە مان بێ بەتوانی دوو کۆ یەکسانە بە بی توان دوو کۆ سی توان دوو کەمی دوو بی سی، کەواتە کەمی دوو بی جارانی سی لێرانە تواندووە، بەڵام لێرە بەبێ توان دەینووسینەوە. پاشان دەنووسین کۆساینی گۆشەی ئەی، چونکە ئەوە دەکەوێتە بەرامبەر گۆشەی ئەی، واتە لە بەرامبەر ئەو درێژەی گۆشەی ئەی هەیە، کەواتە دەنووسین کۆساینی گۆشەی ئەی. وارەها بۆ درێژی لایەکانی تریش بامانشە، بۆ نمونە ئەگەر بیمان بێ دەڵێن بی توان دوو یەکسانە بە ئەی توان دوو کۆ سی توان دوو کەم دوو ئەی سی، واتە لێرانە چمان هەبوو لێرانە دەینووسینەوە بەبێ توان، بەڵام ئێرەکەم دووە چشی لەگەرە. پاشان کۆساینی بەرامبەر بی چمان هەیە گۆشەی بی کۆساینی بی، بە هەمان شێوە سیەکەش دەڵێن سی توان دوو یەکسانە بە ئەی توان دوو کۆ بی توان دوو کەم دوو ئەی بی کۆساینی سی، وتمان گۆشەی سی دەکەوێتە بەرامبەر درێژی سی. لە نمونەی سێدا دەڵێ بەکارهێنانی یاسای کۆساین پێوانەی داواکراو بدۆزەوە هەر درێژیەک بۆ نزیکترین دەیەک نزیک بکەوە، پێوانەی هەر گۆشەیەک بۆ نزیکترین پلە نزیک بکەوە. ئێمە سەرەتا واز لە نمونەکە دێنینەوە، خۆی هەل کراوە با بچینە سەر خاڵی چاودێریەکە. خاڵی ئەلف دەرەتی بدۆزەوە درێژی دی ئی، واتە ئەم درێژە بدۆزەوە درێژی دی ئی. ئێمە گەرمانە درێژی دی ئی بدۆزینەوە، دەین سەرمێنراوی یەکی حەفت بەکاردێنین لە یاسای کۆسایندا کە دەڵێت با لێرە بنووسین دی ئێف داواکراوە کە دیارنیە دەکاتە چەند داوامان لێبێتان بیدۆزینەوە. دەنووسین دی ئی بەم شێوەیە دی ئی توان دوو یەکسانە بە دی ئێف توان دوو، دی ئێف بابەم شێوە لێ بکەین تاوترە دی ئێف توان دوو کۆ درێژی لایەکەی تر ئی ئێف توان دوو کەم دی ئی عەفوان کەم دوو دی ئی دو دی ئی جارانی ئی ئێف، ئی ئێف و پاشان لێرانە کۆساینی چەندمان هەیە 21، کەواتە گۆشەی بەرامبەر ئەو پارچە ڕاستیانە کە دەمانەوێت بیدۆزینەوە چەندە کۆساینی 21. ئێستا ئەو درێژیانەی کە هەمانە لە شوێنی خۆیدا دێنینەوە دەڵێن دی ئی توان دوو دی ئی توان دوو یەکسانە بە دی ئێف، دی ئێف مان چەندە 16 توان دوو
16 توان دو کو ای اف من چنده 18 توان دو 18 بلان بوتانکه دبیت توان دو کم دو جارانی چی من هیا 16 و هر وحا جارانی 18 پاشان چی من هیا کوساینی 21 کارت یکسان با 16 توان دو دکات 256 کو واروها 18 توان دو دکات 324 کم واروها دو جاران 16 جارانی 18 هموی پیک و دکات 537.74 537.74 وارو اگر هموی کوکم بکنه و با من درجه تر 42.26 که وقتا دی ایتوان دو یکسان با 42.26 اگر من تنها دی بدوزینه و که وقتا هر دو لحظه دو جاله کن دلین دی ای یکسانه با که دو جامعه کرده و نمینه و رو بوله رک زیاد دبید که دکات رجی 32.26 که واتا دلین دی ای یکسانه با 6.5 دی ای یکسانه با 6.5 که واتا او دریجه که ما دو زیمانه و نیوان دیو ای دکاتا 6.5 زور باش اگر سیری خالی با بکن سه گوشه چی به ایمه داوا سه گوشه جی که ایل که داوا لیمه دکات پیوانه گوشه که بدو زینه و پی سلمندراوی یه چی حفتی یا سای کوساین دین بران برکه هجمار دکن که دکاتا جی ایل که واتا سرطا بم شوه دست پیدا کنید دلین جی ایل توان دو یکسان با کی ایل توان دو کو جی ایل توان دو یا خود ببورن کو کی یا خود جی کی توان دو کم دو کی ایل جارانی جی کی پاشان کوساینی و گوشه که دمانه اید کی کوساینی کی استایما که اوی دما اوی که دمانه اید کوساینی کی که واتا ام اوانه همو لبرسیارکه به ایمه داوتنها لسر مالا پیوانه گوشه کی بدوزینو جمارکان لشونی انداده نینوا جی ایلمان چنده 8 توان دو یکسانه با کی ایل من چنده ده توان دو کو وار وها جی کی من 15 توان دو کم دو جارانی ده وار وها اویش جارانی همانه 15 کم کوساینی بورن زاران کوساینی کی او شان دکاتا 64 یکسانی شا با صاد بورن صاد کو 225 کم دو زاران دا زاران پازده که ویش دکاتا 300 کوساینی اگر امان کوب کن و پاشان بی بین دو یکسانه که دبیتا سالب دلین 64 کم 325 و هر وحا یکسانی شبه سالب 300
کەوان هەر بەخۆی سالب و بە سالب دەمێنێتەوە کۆساینی کەی. ئێستا گەرەمانە کەم بکەینەوە، پاشان گۆشەی کەی بدۆزینەوە کە کەمیان دەکەینەوە دەکاتە سالب 261. سالب 261 وهروەها یەکسانیشە بە سالب 300 کۆساینی کەی. ئێستا ئەگەر بێین بمانەیە کۆساینی کەی بەتەنیا بمێنێتەوە، هەردوو لای دابەش 300 دەکەین کە وارە دەڵێن کۆساینی کەی یەکسانە بە سالب 261 دابەشی سالب 300. سالبەکان لەگەر سالبەکان دەڕۆن و هەروەها 261 دابەش 300 دەکاتە 0.87. وارو اگر من گوشه کی بدو زینه و کارت دبی کوساین انفرسی و گرین بو هر دوله که اوه یعن گود من دکات یک که وات دلین پیوانه گوشه کی یکسانه با کوساین انفرسی 0.87 که اویش دبید حاسبه بکار بینین دکاتا سی پلاه جواتا پیوان گوشه که یکسانه با سی پلا ایرانا سی پلا. بله استا رایانانه کن چی کرده که این لپرسیار یکم تا نویم او ساده تنها بجمیر بکرده یعنی او پرسیارانه که دایتی پیشی کرده که این استا دستینه سر پرسیاری دیم که عدالت پیوانه داواکرا و بدوزه و دریجه که با نزیگ ترین دیک و هر وحا پیوانه گوشه که با نزیگ ترین پلا نزیگ بکوا. لپرسیاری دیم سه گوشه چی به امده و سه گوشه RST داو من لیده که دریجه RT بدوزینه و اتا هم دریجه بدوزینه و امش سرطا با پی سلمنده و یه چی هفتی یاسای ساین دلین ساینی گوشه R ساینی گوشه R لسر برانبرکی برانبرکی چیا؟ ST یکسانه با چی؟ ساینی گوشه S ساینی گوشه S لسر چی؟ لسر برانبرکی که R تیا. سیر اگر سیر بکەین خۆی داوای ئەوەی لە ئێمە کردووە کەواتە ئەوانە هەموو نرخیان هەیە نرخەکان لە شوێنیان دادەنێنەوە بەم شێوەیە دەڵێن ساینی ئارمان چەندە؟ گۆشەی ئار 36 پلەیە. ساینی 36 لەسەر بەرامبەرەکەی چەندە؟ درێژەکەی 15ەیە یەکسانە بە ساینی ئێس گۆشەی ئێس چەندە؟ 70 پلەیە. کەواتە دەڵێن ساینی 70 لسر آرتی اوی که دمانه بی دوزینو استا دوله و دونیوان یانده که این بم شوه اوی بو منده مینه توا ساینی 36 و تا اوی بو منده ده چه ساینی 36 جارانی آرتی یکسانه بچی ساینی 7 جارانی 15 بەم شێوەیە جارانی 15 بالێرەش جارانەکە بکەین. ساینی 36 مان بە نزیکی دەکاتە 0.58 یەکسانە بە ساینی 70 جارانی 15 دەکەین بە نزیکی دەکاتە 14.09 ببوورنەوە ئارتی یەکسانە بە 14.09 ئێستا لەولای تەواوی دەکەین. ئێستا ئەگەر بمانێ نرخی ئارتی بدۆزینەوە کەواتە هەردوو لای دابەشی 0.58 دەکەین کەواتە لەولای تەنها ئارتیمان بۆ دەمێنێتەوە دەڵێن ئارتی یەکسانە بە
سارده پوینت صفر نو دابشی صفر پوینت پنزا و هشت. اما شان بنزیچی با من درده چید که واتا نرخی آرتی بنزیچی یکسانه با بیستو چوار که واتا او نرخی که دو زیمانه ولی شوینی ایره دا اینو لآرتی که واتا ایره دنسین دکاتا بیستو چوار دریجه که بیستو چواره. لپرسیاری دوازده دا دلید پیوانه گوشه F مبوب دو زولا سه گوشه D, E, F که گوشه چی به ایمه داوه لگل دو دریجه داوه پیوانه گوشه F دکاد. گوت من سرطا بپی سلمندره و یه چی هفت یاسای ساین بمشه و دنوسین ساینی گوشه دی لسر برانبرکه چند دا EF یکسانه با او جاره ساین یه گوشه که ده معنی بی دوزینه و ساینی گوشه F لسر برانبرکه چند دا DE. زور باش اگر این خکانی لشوی انداب نینه و دلین ساینی گوشه دی من چند دا 84 پلا و هر و ها بران برکی سی و یک که دکاتا ای اف ببورن یکسان با ساینی گوشه اف من نیا وک خوی دی نوسی نوا دی ای که دکاتا بران برکی دکاتا بیست. استا دولاو دو نیوانی دکین دلین ساینی اف یا خود لیم سی و جارانی ساینی F یکسان با 20 جارانی ساینی 84. بیست جاران ساینی 84 به نزیکی دکاتا 19.9. اگر من تنها ساینی F من ببینه تو دنوسین ساینی F یا خود این گوشه F یکسانه با 19.9 لسر سی و یک. اوشیان به نزیکی دکاتا 0.641. اگر بین لیره تایپ کن به نزیکی ساینی F گوشه F یکسانه با 0.641. گوت من اگر من گوشه F بدوزینه اوه ساین انورسی بورد اگریم بو هرد بلا ساین انورس زارانی ساین دکات یک و هر وحالی رانش ساین انورسی 0.641 دوی با حاسبه داری بینیم که واتا دلیم پیوانه گوشه F اوه ما واتا پیوانه گوشه F یکسانه با ساین انورسی 0.641 که اوشیان به نزیچی دکاتا 39.9 پیوانه گوشه F یکسانه با 39.9 پلا که واتا اوی دوزی منو لیرا دکاتا 39.9 پلا واتا به نزیچی دکاتا 40 پلا. لپرسیاری 13 سه گوشه چی به ایمه داوا سه گوشه PQR که داوه من لیدکات پیوانه گوشه کیو بدوزینه و با پی سلمنده روی چه هفته یاسای کوساین سرطاب زاین برانبر گوشه پی چیا پی واتا پی آر بم شیوه با پی یاسای که دلین پی آر توان دو یکسانه با پی کیو توان دو کو کیو آر تو اندو کم دو جارانی پی کیو واروها جارانی کیو آر وارو آوی که دمینه تو کوساینی او گوشه که لعیمه دوا کردو کوساینی کیو
استاد دین نرخ کانی لشونی داده نی نوا پی آر من سند شش دکرین دلیل شش تو اندو یکسان با پی کیو من سند پی کیو هفت دلیل هفت تو اندو کو کیو آر من دیا دبیت داد تو اندو کم دو جاران هفت جاران ده کوساینه کشو که خوی دنو سینه و چون که گوشه کیو مانیه که لبسیاره که لیم داواده کاد بیدو زینه و اوه اندکات سی و شش اگر راست خو آنش کب کنیو بیه این نمبره دکاتا او دکات سلونو وش دکات صد که و تبیک او دکات صد و سلونو و یکسانی شبا ایره بخوی سالب بو سالبا که دمینه تو تنها یکسانه که ماهینه و تا ایرانه خود آنه من بردو تا پشتی یکسانه دو زاران هفت زاران دا اویشیان به همان شو دو زاران هفت دکات سرده که زارانی دیده که دکات ساتو چل کوساینی کیو اویشیان دکات ساتو سیزده یکسانه با طبعا به سالب چون که جماره گوره که سالبه وار با اوشیان سالب ساتو چل کوساینی کیو استا اگر پرسیاره که لم لا توکین اگر بمانه گوشه کیو بدو زینو یا خود کوساینی کیو بطنه بمینه تو هر دولای دابش ساتو چل دکین که واته دلین کوساینی کیو یکسانه با سالب ساتو سیزده دابشی سالب ساتو سل که ایشان به نزیچی دکاتا سفر پوینت هشتاتو هفت کوساینی کیو یکسانه با سفر پوینت هشتاتو هفت است اگر من نرخی کیو بدوزینه و هر دو لازارانی کوساین اینورس دکن یا وقت کوساین اینورس به هر دو لازیاد دکن کوساین اینورس اگر کوساین دکات یک و هر وعده کوساین اینورس تنها دمنه تو لگال آج ماره که وقت دانوسین پیوانه گوشه کیو یکسان با کوساین اینورسی صفر پوینت هشتاد و هفت که وشیان گوت من بجمیر بکرده اینین اویش بنزی چی دکاتا سی و شش پوین دو که واتا پیوانه گوشه کیو یکسان با سی و شش پوین دو پلا که واتا کیو گوشه کیو دکاتا سی و شش پوین دو پلا لپرسیاری چارده دا به همان شیوه سی گوشه چی به ایمه دا و سی گوشه L, M, N که داول ایمه دکات دریجی M, N بدوزینه و تا دریجی M, ماوی بدوزینه و با پی سلمین را یه چی هفتی یاسای کوساین سرطا و دریجی که دمانه بیدوزینه و لسرطا دا ببینوسین که آتا دنوسین M, N توان دو کو ببورن یکسانه با L, N توان دو L N توان دو کو L M توان دو پاشان کم دو L N زارانی L M پاشان کوساینی برانبر او دریجه که دمانه بی دو زینه و که پلکه هفته و هفته و تا کوساینی هفته و هفته زور باشه که استان خکانی لشونی خوانده بنینه و دلین ام ان توان دو یکسانه با ال ان من چنده بیستو چوار بیستو چوار توان دو کو ال ام من چنده سی توان دو کم دو جارانی بیستو چوار زارانی سی واروها زاران کوساینی هفتا و هفت اگر امانه توانه کهان بکنه و که هم کنه و دکاته هزار و چوارصد و هفتا و شش یا تا یکسانه با
1476 كم؟ دو جاران بستو چوار جاران سي واروها جاراني كوساني حفتا وحفت دكاتا سيساتو بستو چوار كابنزيكي دكاتا سيساتو بستو چوار سيساتو بستو چوار كواتا اوه كمي ويدا كينو باشان لجيرك دايدنين انجاما كيمان بودر دسي 1476 كم 324 دكاتا 1152 كواتا اگر ما نرخي ام ان دو زينوا دلين ام ان يكسانا با هر دولا دو جا دکین او تو اندو کنه منه تنها ده منه تو وارو ده بی رگلو او جماره دابنین 1152 كواتا نرخي ام ان دكاتا 34 بنزي چی ام ان يكسانا با 34 طبعا بنزي چی كواتا او دريجي كبو ما اندر تسو ل ام ان دكاتا 34 واروها پرسیاری رانان و شکار کردنی پرسیارکان که اویش با ما شو لا پر 374 کتابه کتانه پرسیارکان همیان دوباره تنها و اجمارکان گوراوا بوی هلدن بخوتان شکاری بکن اگر تانه و لوانه بیرکاری به شوی چی باش از تان برو پیش بروا هلدن خوتان زیادتر پرسیار شکار بکن زور پش به مامستانه بستن تنها ونده که مامستا لقطاب خانه فیرتان دکات اوی تر خوتان هلدن پرسیارکان شکار کن استان یزگار برو پیش دروا لوانه بیرکاری دا که ما خاله چی زور گرینگا بو برو پیش تون تن هیوادارم سودی لی بینین بمشوی حتی نا کتای وانه امزارش من تا وانه دا هاتو خواتان لگل